ڕژگ ئەجمانی یاساایی شعرەمی کوردستان ڕای دەگەنێت گەلی کوردستان لە ژێر هیچ سزاکی بە کۆمەڵ پاشەکشا لە سربەخۆی ناکات لە کبنەوەیدا لە گەڵشاندێکی دیبلۆمای نەرروجیی با سرۆکاتی کارسن کارسان چێگری باڵیۆزی نەرویت مەسرور بارزانانی ڕژگری ئەنجەنانی یاساایی شعرمی کوردستان ڕایگەاند بڕیاری گەری کوردستان بۆ سربەخۆی بڕارێکی مزەمە پێویستە کۆمەلگەینیودوڵەتی ڕێز لەڕیاە بگرێت کە گەلەکەمان بە شێوازێکی دیموکرسیانە دەری بڕێوە. تیشیگەلی کوردستان لە ژێر هیچ گوشار و سزاایکی بە کۆمەڵ پاشەکششا لە ویست و بڕیاری خۆی ناکات بۆ یە باشین ڕەگەچارە دەستکردن با گفتوگ و ێوازی یااشتیانە بۆ چارەسەکننی پر ساوبەشەکان لە بەرانبەردا شاندی دیپلوماتکارانی نەرویی دووپاتیان لە پەیوەندی دوووقۆڵی کردەوە ئاماژیان بۆدا ئەوان خوازیارن گرشیەکان هێڕ بکرێنەوە چونکە ناوچەکە بەگەی گرژی زیاتر ناکرێت. پێویستە لەبی هەڕەشو گرژی پەانمەوە گفتوگو و ڕگەچارەی ئاشتیانە ببرێت.